دەزانی زۆر بەبەختی. You may ask why? Why am I lucky? Well, I'm going to tell you that you are very, very, very lucky. Why? Because starting as of the 1st of January 2021, we will be doing the new VIP course from J.Curdy Establishment. Learn English the fast way, only speaking. Let go of grammar, subject plus verb, blah, blah, blah. Speaking course VIP. رووبەڕوو کۆرسەکی رووبەڕووی VIP هەر لەم ئۆفیسەدا من یاخود مامۆستا جێی کۆرسەکان دەڵێن بەڵام تەنها دە شوێن هەیە دە مەقعد هەیە تە تۆ دەتوانی ناوی خۆت تۆمارکەی و VIP کۆرسەکە وانییە 20 تەلەبە کۆکەی نەخێر یەک تاکو سێ تەلەبە دەتوانی بەشدار بن لە هەر سلۆتێک دە سلۆتمە مایە گایز ئیتس سەمثینگ دات ئیز هاپنینگ تۆ دەتوانی لە 2021 شتەکی باش بەدەست بێنی ئەنجامەکی گرنگ بکەی خۆت فێرە سپیکینگی ئینگلیزی بکەی تاکو سەرکەوتووبی فەگایس نۆ ڕەش بەت ڕەش تو ئیت ئۆکەی پەلە مەکە لە جێی خۆمشەوەش مەبە بەڵام محاولە بکە بە زووترین کات یەک لەو سلۆتانە یەک لەو کورسیانە بەدەست بێنی گایس ئیف یو وانت تو بوک یور VIP سیت call this number اگه حزت لیا یک لکرسی کام بدس بینی پیوندی بم جماره خواره و بکا بو یک زار انانی بلش جان تو اکشن ورگره تو مقعدی خود حدس که پیش اوی برادره خزمه کسک پیش تو بیکا بو یک زار لجیانی خود مصلح سیبه آسایی اوکی گایز ناو نوسین لیچ یک راده وستی او دا مقعده که پر بوا تاکو منجی سه کرسی وی آی پی ناتوانین بکین تاکو ام خلات تواو دبی گایز ایتس ارجنت بوک یور سیتس ناو